ڕۆژێ نەبوو ئەم دلبەرە بێ ڕەحمە وەفا کا، جارێ نەبوو ئەم کافرە شەرمێ لە خودا کا. حەیرانن ئەتیبا لە عیلاجی مەرەزی من، لوقمانی ویساڵت مەگەر ئەم دەردە دەوا کا. کارێکە غەم و دەردی فیراقت بە منی کرد سەرما بە هەتیو با بە دەواری شڕی ناکا. دێوانەیە شەخسێ کە بە غەیری لەبی لەعلی وەک شاهی سکەندەر تەڵەبی ئاوی بەقا کا. تاب و تەبی ئاتەشکەدەی هیجری وەکوو شێت نەزدیکە منیش واریدی سەحرایی فەنا کە. لەم ڕێگەیە تەقدیری ئەزەل وابوو کە ئێمە پاماڵی جەفا بین و ڕەقیب سەیر و سەفا کە. ڕۆح و دڵ و دین هەر سێ ئەکەم بەزل و نیساری کامی دڵی من ئەگەر لە لەبی لەعلی ڕەواکە. سەردانێ لە ڕێی عەشق ڕەزا لازمە عاشق بۆ یار سەر و ماڵی سوپەری تیری قەزاکە. دەمکوژێ حوکمە دەزانم بە خودا دەردی حەبیب وەرە سا بەشقی خوا دەس لێخەم بەردە تەبیب. وەرە دەستێک بخەمە گەردنی بلورینت تاوەکو سفرە لە داخا بدڕێ ورگی ڕەقیب. تالعم نەحسە ئەترسم کە بە ئازاری فیراق بمرم و ڕۆژێ نەبێ دەوڵەتی وەسڵم بە نەسیب. چاوی فەتانی تۆ ئەو ساحیرە جادووگەرەیە کە بە یەک عیشوە ئەدا عابیدی سەد ساڵە فریب. تا لە تۆ دوورە دڵی غەمزەدە ئەی ڕاحەتی جان مەشریق و مەغریبە مابەینی لەگەڵ سەبر و شەکیب. بێ فەراز نابێ نەشیب ئەم قسە تەحقیقە وەلێ من لە ڕێی عەشقی تۆ نەمدی بە خودا غەیری نەشیب. غەیری زوڵفە لەسەر سەفحەی ڕووت سابیتە یا تینە و تیبە کە مەمزوجە لەگەڵ زینەت و زیب. شێخ دەگۆڕێتەوە گەر چاوی بە زوڵفت بکەوێ خەرقە و سەبحە بە زونار و چەلیپا و سەلیب. تاقەتی تاق بووە بێ چارە لە ژێر باری فیراق بکە ڕەحمێ بە ڕەزا چاکە تەرەحوم بە غەریب. پێنج خشتەکی لەسەر غەزەلێکی مستەفا بەگی کوردی. دڵی بردم بە ناز و عیشوە دیسان شۆخی عەیارێ فریبی دام بە سیحری چاوی خۆی مەحبووبی سەحارێ لە هیجرانا تەقم کرد ئەی ڕەفیقان کوا مەدەدکارێ ئەمان مردم عیلاجێ سا لە ڕێی پێغەمبەرا چارێ ویساڵ یا قەتڵ یا تەسکین لە هەر سێ بۆم بکەن چارێ. لە دەوری نێرگسی مەستی کەسێ نەیماوە مەیلی مەی لە بۆ شەهدی لەبی لەعلی. دەناڵێنێ دڵم وەک نەی. لە تابی ئاتەشی عەشقی بکەم داد و فغان تا کەی؟ ئەوەند سووتاوم ئەسڵا تابی فەریادم نەما سادەی ڕەفیقان نیوە سووتن ئێوە نامەرد عەرزە هاوارێ. لە ڕێگەی عەشقدا نایانە پێم زنجیری مەجنوونی لە دەستم چوو ڕموز و دانش و فەهمی فەلاتوونی وەکوو شەخسێ کە زاری کا لە جەوری دوژمنی خوونی لە کونجی سینە دەنگی ئای و ئۆی دڵ دێ بە مەحزوونی وێران بێ نەمدی ساتێ لێی نایێ ناڵەی بریندارێ. کە چاوی ساحیری دەستی بە غەمزە و نازوویی ماکرد مەتاعی عەقڵ و هۆش و دەرکمی تاراج و یەغما کرد. کەسێ نەیگوت درێغا کێ ئەتۆی وا شێت و شەیدا کرد. ئەلای هەر کەس دەچم مەنعم دەکا خۆت بۆچی ڕیسوا کرد. درێغ کوا حاڵ زانێ ڕەبی تووشم بێنی بیمارێ. گوتم وەک سورمەیە بۆ چاوی عاشق خاکەکەی ژێر پێت، لە ئولکەی حوسندا گەر لافی شاهی لێ بدەی لێت دێت. گوتی مەیخانە بێ دایم بە یادی چاوی مەستم جێت. سەبا یارانی مەجلیس گەر هەواڵی من بپرسن لێت، بڵێ کێشایە مەیخانە دووچاوی بێچوە عەیارێ. سەری جەنگی هەیە دایم لەگەڵ من چەرخی دون پەروەر نە بەختم یار نە چەرخم یاوەر و نە تالعم ڕەهبەر ئەوەند بێ ڕەحم و ساحێب کینەیە دەرحەق بە من دولبەر لە نەزعا پێی ئەڵێم قوربان جەفا بەسیە دەڵێ کافر ئەرێ چیت دیگە تۆ سەگ مەرگ کارم ماگە پێت جارێ. نەماوە ڕەونەقی بازاڕی عەقڵ و دانش و وردی بە پوولێ نایکڕن لەو عەسرەدا عیلمی ئەدەبی وەردی لە ئەشعاری ڕەزا پەیدایە ئاساری جەوانمەردی دوڕ و یاقووت دەبارێ لەم کەلامی شیرینی کوردی خوا ساکوا لە دنیادا قەدرزان و خریدارێ.